سلاوتان لێبێ مامۆستایان و فێرخوازان و هازمانانی خۆشەویست. یارە ئەمڕۆ کە ڕۆژی جیهانی زمانی دایکە، ئێمە لە ئامادەیی فام بە پێویستمان زانی و بە ئەرکی سەرشانمان زانی کە ئەم ڕۆژە گرنگە بەرز و بەنرخ ڕابگرین و بە زیندووی بهێڵینەوە. من ئالیام لە ئامادەی فامەوە. ئەمڕۆ ڕۆژی زمانی دایکە. خۆشبەختانە ئێمەش وەکو کورد شانازی ئەومان پێبراوە کە خاوەنی زمانی خۆمان بین. مێگومان زمانی دایک پێناسەی مانەوەی هەر نەتەوەیەکە بۆ یە ڕێزگرتن و خزمەتی زمان ئەرکە لە سەرشانی هەر یەکێکمان. ڕێز بگرێ لە زمانی دایکت چونکە ناسنامە و شوناسی تۆیە. سڵاوتان لەبێت ئەم کاتتان باش. من قوتابی ڤینا ئاسۆ لە ئامادەی فامەوە پیرۆزبای ئەم ڕۆژەتان لێ دەکەم. ڕۆژی پیرۆزی زمانی دایک، زمانی کوردی. زمانناسان کوردیانە بە چەند شێوەزارێک، وەک زمانەکانی کوردی ناوەند و کوردی باشوور و کوردی باکوور و کوردی زازای. من ڤینۆسم لە ئامادەی فامەوە. ئەمڕۆ هەستم بە یادکردنەوەی ڕۆژێکی گرنگ و پیرۆز کە ڕۆژی زمانی دایکە. بایەکی خۆم زانی کە لەم چالاکەی دابەشدار ببم. هەروەها هەستم بە دروستکردنی دوو پۆستەر بە ڕۆژی زمانی دایک پیرۆزە و پێویستە بەرز بنرخێنی. سڵاوتان لێبێ ئەم کاتتان باش. ڕۆژی جیهانی زمانتان لێ پیرۆز بێت. ئەمڕۆ باسی شاعرێکی بەناوبانگی کورد دەکەین کە ئەوی شێرکۆ بێکەسە، کە ناوی شێرکۆفاق کوڕی شێرکۆفاق بێکەسە، کە لە ساڵی 1940 لەدایک بووە لە سلێمانی. هەروەها یەکێک بۆ لەو شاعرانی کە زمانی هاوچەرخی کوردی دامەزراندووە و زۆر گرنگی بە زمانی کوردی داوە. زیاتر لە 14 کۆمەڵی شاعری هەیە بە زمانی کوردی. یەکەمین شاعریشی لە 87 ساڵی دابڵاو کردێتەوە. هەروەها لە سوید لە کۆچی دوای کردە بەهۆی نەخۆشی شێرپەنجەوە لە 4/8/2013 دا. لەسەر بەستێتی خۆشی لە شاری سلێمانی نەژرا. سڵاو، من قوتابی لانا لە ئامادەی فامەوە. لەم ڕۆژە گرنگ و پیرۆزەدا لەگەڵ هاوڕێ خۆشەویستم لەنیا هەستان بە ئامادەکردنی ئەم پۆسەرە جوانە بۆ نیشاندانی گرنگی زمانی کوردی، زمانی دایک لە نەتەوەی کورد پیرۆز بێت.